یەکێکیش لە کێشە گەورەکان ئەوەیە کە ئینسان قسە لە شتێک بکات کە عیلمی پێ نەبێ، کە ئەمڕۆ ڕۆژی قسەکردنە لە شتێکە کە خەڵک عیلمی پێ نییە. ڕۆژی ئەوەیە، ڕۆژی ئەوەیە هەر دەقە نادەقەیەک چوار کەس وەکو قارچک لە هەورە بروسکەیەکە بەرزە بنەوانێ، دوو کەناڵی تەلەفیزیۆنی ئەیان هێنێت، ئەدات لە هەرچی حەقائیقی دینە لە دوو دەقە، لە سێ دەقە، لە چوار دەقە، لە پێنج دەقە، بۆیان باخ لە ملێکیش خۆی پێچاوەتەوە، خۆی قۆز کردووە و بە کۆمەڵێک قەزایەوە دێت سەری بۆ ڕائەوەشێنێت و بە بێعیلم قسە ئەکا، خەڵک بە بێعیلمی لێی وەرەگرێ تا دێتە سەر ئەساسیاتی دین، سەر بناغەی دین. ئەم بۆ ئەو خەڵکە چۆن تعامل ئاوا ئەکرێت لەگەڵ دینی اللهە؟ الله سبحانه وتعالى فەرمێت ئا لەم نوع قسانە کە ئێوە فڕێی ئەدەن و ئەیکەن، کە ئەوە مەسی ناو ماڵی پێغەمبەری کردو عەلەیهی سەڵات وەسەلام، هیچ فەرقی نییە لەگەڵ ئەو هەموو قسانەی کە ئێستا مەسی عەقیدەی ئیسلامی و دینی ئیسلامی ئەکات. بە زوبان وەری ئەگرن وتحسبونه هینا، پێتان وایە زۆر سووکە، وهو عند الله عظیم، کە لای ئەڵڵا زۆر گەورەیە. برایانی خۆم، بێ عیلمی قسەکردن مصیبەتە لەم ڕۆژەیە. جاری وا هەبووە قەزیەک هاتوتە بەردەمی عومەری کوڕی خەتاب ڕەزای ئەڵڵای لەسەر بێت، کە عومەری کوڕی خەتاب دووهەم خەلیفەی مسلمانانە، کە سوننەی عومەری کوڕی خەتاب سوننەتە بۆ ئێمە، سوننەتی عومەری کوڕی خەتاب سوننەتە بۆ ئێمە. فعليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين عضوا عليها بالنواجذ، قەپاڵەی پیا بکەن بە سوننەتەکانیا، وإياكم ومحدثات الأمور، نەکەن شتی کە بکەن. ئەوەی کە عومەر کردوێتی بۆ ئێمە سوننەتە، ئەوەی ئەبوبەکر کردوێتی بۆ ئێمە سوننەتە، ئەوەی عوسمان کردوێتی بۆ ئێمە سوننەتە، ئەوەی عەلی کردوێتی ڕەزای ئەڵڵایان لەسەر بێ بۆ ئێمە سوننەتە. ئەگەر قەزیەک هاتبێتە بەر دەستی ئەو، جاری وا هەبووە مشاوەرەی بە هەموو مەشایخی سەحابە و عولەمای سەحابە و ئەهلی بەدر کردووە، جا قسەی تیا کردووە. ئێستا خەڵکێک هەڵەسێتەوانێ دوو ناویان پێوە ناوە و حرفێکی دالیان خسۆتە پشتی، نازانم کورتکراوەی چییە، قسە لە ئەساسیاتی دینەکە، لە بناغەی دینەکە و هەڵی شێوەشێنێ، خەڵکیش بە ئاسانی وەریگرێ، بە سەریاتی ئەپەڕێت. لەبەر ئەوە الله سبحانه وتعالى فەرمی وتقولون بأفواهكم ما ليس لكم به علم، بە زبان قسەی بکەن کە علمتان پێی نییە، وتحسبونه هينا وهو عند الله عظيم.